خزانی اسوده. بناوی خدای گورو مهربان، بینرانی عزیز، سلای خوای گورتان لیبت. عزیزانم، امید دکین هموتان خیزانی آسوده و خوشبختان هبت. لم برنامه یا لم زنجیره یا دمانویت هنگاو به هنگاو قناق به قناق بچین بو درس کردنی خیزانی چی آسوده. وکو بیرخستنوا باسی خیزان من کرد، باسی آسوده بون من کرد، باسی خیزانی آسوده من کرد، باسی او خالانه من کرد به شش خاله دو برنامه پیشوتره که آیا خلق هاوسرگیری با چی دکت؟ با یک چو کراجوانکان من توشی حالا نبن بزنن او شتی کلمیش که لدلو درونیان آیا دتوانید بتوانید و بهنگاو بنید بو اوی که خیزانی که آسودیان با درست که لدهاتو یا تنها حزو آرزوی کو و لدهاتو نگن بو آواتو آمنجین امرو لهنگاوی دوما با خیزانی آسوده کمال خالی تر با جنابتان باسته کن چون بتوانین خیزانی آسوده درست کن. عزیزان لقناغی دوما که زور جا لکتیب کانه باز کراوا لکتیب درونزانی کانه باز کراوا بریتی لقناغی حلب جاردن کاتی کتو بمن دلی دمیوی لخانویی خوش بخد بم من یک سری پید دلم موریا به همو خانویی مکره کاتی که تلفون بو من دکی دلی که اکتور لا پیشانگای اوتومبیلم دمیوی سیاریگ بکرم یک سری دلم چی؟ گمانی تی دانیم من بم تو بی هر کسی که مامین دلین آمان وریابه هل خوته و همو سیاریگ مکره بروالت هل مخالطه بویا قناقی دوام که زور گرنگو مهمه و لم برنامه باسی دکن بریتی لقناقی هل بجاردنی هاو جین هاو سفر هاو سر گنج جوانکان من اوانتان که بریارتان هشتان نداوه بدری جای ام برنامه ده تانه فیری او بن چون خزانه که خوشبخت و آسوده درست کن ده بی حول بدن ده بی بزنن چی کاتی گنجاوه بو اوی خزانه که آسوده درست کن اگر ده تانه خوشبخت بن اگر ده تانه خوشگزران بن و بو ماوی که همیشه ای او وابن ده بی وریابن لحل بجارد نکه ازور وریابی اینن اوتومبیل کاتی که اوتومبیل یک دکریت و بستن هر لبر رو علت که او توزیق تیتی لو پی بلو و کلش تی پی وی و به ترتیباتش تی پی حال واسرا و زور لاد جوان و تایکی رش کرا و تو ترتیبات دوای ما و یک سر که صرفی دکاد بنزین زور صرف دکاد و کم واسفاد نیا تایکانی توانیا مکینی توانیا گیری توانیا بلی تشبیه نبید کشو کرش آوایا عزیزم خزانش آوایا تنها و تنها بر رو علت و نازانی هلب جاردنی که تندروز بکی بداخه و تو دکوی تا غلطه و عزیزه کم اما کمال خال بو جناب تان بازده کن بو هلب جاردنی هاو سر چی بکن خال یکم کاتی انجامدانی هاو سر گیری بله دته دکره تو عاشق بید دکره پیت خوش بیر زو هاو سر گیری بکید بلام تکالی دکم موریابه اتو خیزانی چی اسوده درست کی تا او کاتی هلو مرجی تاواتید بو نگونجید بوم کاره تا او کاتی که هست نکی به تاواتی پیگشتوی تو آمده سازی تیه بو هاوسرگیری مکه لکچو لکران پید دلین بله پله مکه پله مکه لوی کرنوک کچک شوب کات بابا پله بچم جورو و بچم پیشو و ماری ببرمو یک لایکمو و تواو بازو بیگوازمو چوکه توشی حالا دبید عزیزکم تو اگر امد بو نبوای و یکی که ترد بینای زور باشتر لوی اما بیهنی تو دوای ششمانگ تلاقی بده کچه جوانه کمان تو کاتی که چه کاتو تا پیشوا ایش تا که کاتی نیه کاتی نیه بو تو کاتی نیه بو کورکش کاتو تا پیشوا کاتی نیه بو هر دوکتانو تمنکتان رگه نداد کاتی که هاو سرگیری دکید و گزرانی هر دولتان نگونجاو نیه با پلتو دتوی بو زوب مارو عائله دروز که من دلم تو شود نکردای باشتر بو لوی دوای سال یک با تو راوی یان با طلاق دراوی بی تو ماری دای کو باوکی خود و نمونش من زوره لم خاله بویل روشگاری امرو من ده که جنان ندروان لناو مالن لناو بازارن لناو فرمانگکانن وکو فرمانبرگ ایجدکن وکو کسیگز ایجدکن زور زور گرنگا هم آفرتکش هنده مرج للا میشکو اقلو دلو درونی هبید بو کاتکی هم کراکش مرجی هبید بزانه چون پیدایستکانی خود جبجکات دبی بزانه چی کاتکال دبجیره دبی بزانه چی بروش کوی دا چید
اگر تو کاتەکان نەگونجێنی، اگر تو هاوسەرگیرێکی پێشوەخت بکەی یان هاوسەرگیرێکی درەنگ وەختیش بکەی، هەردووچیان زۆر خراپە. کاریگەری خراپی دەبێت لەسەر ژیانت، لەسەر داهاتوت. بۆ ئەگەر گەنجێک ئێمە هەمیشە وتومانە هە نە زۆر درەنگ نە زۆر زوو. ڕەنگە بەڕێزێک ئێستا سەری بەرنامەکەمان دەکات بڵێ دکتۆر بەڕای تۆ خۆزگە لە بەرنامەکە بڵێ چی کاتێ گونجاوە؟ ئەم کاتانە ڕەنگە لە کەسێکەوە بۆ کەسێک بگۆڕێ. گەنجێک ئومێدی خوێندنی هەیە و دەوێ خوێندنێکی باش و چاک و مەزبوط دروستکە و دوای بنیاددانێکی باش بکات، فکرێکی دەعوە و بانگەوازی هەیە، فکرێکی دارایی هەیە، فکرێکی کۆمەڵاتی هەیە و کۆمەڵە بیر و بۆ چوونی جوانی هەیە، دەوێ بۆ داهاتووی خۆی و بۆ دنیا و قیامەتی جێبەجێکە. ئەمەیان ڕەنگە بڵێن لە 25 ساڵیشا زۆر باشە، لە 30 ساڵیشا زۆر ئەتیادێ باشە، بەڵام گەنجێک هیچ خوێندنێکی نییە، هیچ ئیش و کارێکی تری نییە. تەنها دوکانێکە و لەبەردەم ماڵی باوکیا دەڵێن من لە 7 ساڵی و 8 ساڵیش دەواج بکا ڕەنگە زۆر باش و چاک بێ. کاتە لە کەسێکەوە بۆ کەسێک، لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێک، لە بیرکردنەوەیەکەوە بۆ مرۆڤێک بیر بۆ کۆڵە دەگۆڕێت. زۆر بەدەگمەن من یەکێک پرسیارم لێ بکا بە تەلەفۆنێ بڵێ کاک تۆ چی تەمەنێ باشە یەکسەری ڕقامێک بخەمە چنگی. بە گوێرەی کاسەکە، بە گوێرەی کاتەکە، بە گوێرەی تەمەنەکەی، بە گوێرەی خانەوادە و ماڵەکەی، بە گوێرەی ئەو پیشەی کە هەیەتی، بە گوێرەی ئەو خولیانەی کە هەیەتی، بە گوێرەی ئەو ئامانجانەی کە هەیەتی، کاتەکەی دەکرێت بڕیار بدەیت. بۆیە خاڵی یەکەم وریا بە کاتەکە گونجاو بێ. خاڵی دووەم ناسینی پێویست پەلەمەکە ئەزیزم. پاش خۆ یەکلاییکردنەوە بۆ هاوسەرگیری دەبێت ئەو پێوەرانی کە لە هاوسەرگیریدا هەیە و کاریگەرن لەسەر کەسی بەرامبەر دەبێت هەوڵ بدەیت بوونیان هەبێت. دەبێت بزانی و کەسە بناسیت بەداخەوە زۆربەی کات بەدی دەکرێت کچەکە و کوڕەکە لە دانیشتنیەکی ڕوخسارییە، لە حەفلەیەکە، لە شاییەکە، دوور بێخوایە لە تازەیەکە، نەخێر لە مناسبەیەکە، نەخێر لە سێڵفی گرتنیەکە، نەخێر بۆ نمونە لە بازارێکە، یەکتری بینی و تەواو ئێوارە سەرەکەی عشرێتێکە کاتە ئەگە ئەخاتە ڕێ و بە سیارێکە و بە پیکابێکە و ئەڕۆن و ئەیانوێ ئەم ماڵە خوازبێنێک باش بکەن. بۆچی وەڵاهی لە حەفلەیەک بینیومە؟ بۆچی دەتەوێت ئەم کچە بێنی ڕۆڵە وڵایی لە بازار بینیمە؟ بۆچی دەتەوێت وڵایی ڕسمێکیم بینیوە لای کوڕێکی برادرم یان لە فەیسبووکێکە؟ ئەمە چۆن ئەبێ؟ ئەمە کەی مەرجی خێزانی بەختەوەر و ئاسوودەبوونە؟ بۆیە زۆر جار ئەمانە چووکە یەکتری ناناسن. هەروەکو عینەن تەشبیه نەبێ کە پێشتر باسم کرد، عینەن ئەوەیە کە تۆ خۆتەکەی بەناو پێشەنگایەکە وەک نەدوو بدی سیارێکە بینی تۆزێت جوانە و مەزبووتە و لە ماعی لێدراوە و پۆلیش کراوە. یەک سەرڵی کاکەم سیارێک ڕم، دوای سەرەکە ئێمە سەرەتانە، دوای سەرەکە ئێمە بەڵایە، دوای سەرەکە ئێم سیارێ هەر بێدایک و باوکە، دوای سەرەکە ئێم سیارێ ئەستەن ناگۆڕێت، تەحویل نابێت، هیچی نییە، ئەشیای دەست ناکەوێت، وەکۆڵێ بەنزینی زۆر سەرفەکات، مەکینەکەی سەرف دەکات. بەسەبەت ئەمەش وایە کاتێک کە توی کچو کوڕێک دەتەوێت خێزانێکی ئاسوودە دروستکەی، دەتەوێت خێزانێکی خۆشبەخت و ئاسوودە، دەبێت کەسەکان بناسی. خاڵی سێم دەبێت سەرنجی ئەخلاق و تایبەتمەندی کەسەکە بدەیت. چی جۆرە ئەخلاقێکی هەیە؟ ئایا ئیرەی هەیە؟ ئایا ئینکاری هەیە؟ ئایا ڕقاویە؟ ئایا تووڕەیە؟ کەمانە بەڕاستی کۆمەڵە سیفاتن لە شادەماری ئەو کەسەیە ڕەنگ دەداتەوە. ئەگەر ژن و مێرد هەردووچیان تووڕە بن، هەردووچیان ئینکار بن، هەردووچیان بێتاقەت بن، هەردووچیان کەسێکی کەئیب بن، هەردووچیان کەسێکی کەمدوو بن لە داهاتووە، بەڕاستی ژن و مێردێکی خۆشبەخت و ئاسوودە دروست نابێت. ژیانێکی سەخت، ژیانێکی پڕکێشە و پڕناڕەحەتی دروست دەبێت. من دەڵێم یەکێکیان تووڕە بێ و یەکێکیانش ئارام بێت زۆر باشە. ساردوگەرم یەک دەگرن ڕەنگە ژیان خۆشبەخت کەن، بەڵام هەردووچیان ڕقاوی، هەردووچیان تووڕە، هەردووچیان عەبووس، هەردووچیان ئینکار، بەڵێ لە داهاتووە ژن و مێردێکی بەختەوەر و خێزانێکی ئاسوودە دروست نابێت. تەنانەت خاڵێکی تر کە زۆر گرنگ و مهمە تۆ دەبێت هەوڵ بدەیت، ئایا ئەو کەسە لێبوردەیی تێدایە؟ ئایا ئەو کەسە بە بوونی لێبوردەیی لە داهاتووە کاریگەری دەبێت؟ بەڵێ چۆن کاریگەری نابێت؟ ژن و مێردێکی بەختەوەر و خۆشبەخت و ئاسوودە دروست دەبێت. تەنانەت لە خاڵی چوارەما زۆر جار باس کراوە دەبێت سەرنجی ئەخلاق و ڕەوشت و تایبەتمەندی خانەوادەکەشی بدەیت. کاتێک کە تۆ دەپرسیت و دەڵێیت ئەم خانەوادێ تا ئێستا دووسێ بووکیان بۆ کۆڵێت بە تەلاقدان داوە، کاتێک دەبیستیت و دەڵێیت کە ئەم خانەوادەیە هەر بە عایلەوان تۆزێ زۆر بە چاوی سووق سەیری بووک دەکەن، کاتێک دەبینیت بە عایلە و خانەوادە دەڵێیت ئەم ماڵە و خانەوادەیە هەر بە عایلە تۆزێک بە چاوی سووق سەیری زاوا دەکەن، زۆر جار ئیهانە بە زاوا دەکەن، زۆر جار کێشە بۆ زاوا دروست دەکەن، زۆر جار مەرج و پەڵپی زۆر بە زاوا دەگرن. دەبێ وا بکەیت، دەبێ ئاوانەکەی، دەبێ بیتە لای ماڵی ئێمە، دەبێ لە گەڕەکی ئێمە، دەبێ بارنەکەی، دەبێ نەچی بۆ خوێندن. کۆمەڵێ مەرجیان هەیە تۆی
گەنجە جوانەکەم تۆی زاوای بەڕێزمان تۆ چاکتر تێدەگەی کاتە خاڵێکی تر زۆر گرنگە دەبێت سەرنجی ئەخلاقی بدەی دەبێت سەرنجی تایبەتمەندی خانەوادەکەی بدەی ئەگەر نا تۆ هەڵبژاردنێکی تەندروستت نەکردووە وەل ئەنجامە خێزانێکی خۆشبەخت و ئاسوودە دروست نابێت تەنانەت باسی ئاینەکەیان بیر و باوەڕیان ئەفکاریان بیرکردنەوەکانیان چکۆ لە داهاتووە ئایا دەوڵەمەندن ئایا هەژارن ئایا قەرزارن ئایا دوژمندارن چەند جار بینیومانە کوڕێکی بەڕێزە لە کاکتۆر ژیانم وێران بووە بۆ وەڵای کچێکم هێناوە لە ماڵ و خانەوادەیەک دوژمندارن ئێستا بۆم دەرکەوتوو ئەمە دوژمندارن ئێستا بۆم دەرکەوتوو تاک بە تاکی ئەم خانەوادەیە مەطلوبن بۆ کوشتن و بۆ ئەوەی کەرکێشیان بۆ دروست بێ بۆی تەقەیان لێ بکرێ بۆی ناتوشی ناڕەحەتی بن ئێستا وای لێهاتووە ئەمیش بووە بە بەشێک لە گێژاوەکە نەخێر ئەڵێ دکتۆر عایلێ ئەمانە تێوە گلاون لە بەشێکی گەندەڵیە نەخێر تێوە گلاون لە بەشێکی کێشەیەکی سیاسیە لە بەشێکی کێشەیەکی تیرۆرە لەبەرەوە لە ئەنجامە تۆش تێوە دەگلێی کوڕە جوانەکەم کچە جوانەکەم ڕەنگە ئەمانە لە ئەنجامێکی تەنها بەس بە چاوێکی وەکۆڵێ جوان و ناشرین و بە چاوێکی عاشقانەیەکی سەریع سەیرەکەیت و تۆ تەسەورەکەی کوڕەکەت بەدڵەوە و کچەکەت بەدڵەوە ئیتر هەموو شتەکانێتی زەڕووی سفرەکەی بەڵام ئێمەیە کە تەمەنێکمان بەڕێکردووە لە ژن و مردایەتیە و لە ژیانی هاوسەرگیریە و تەمەنێکمان بەڕێکردووە لەگەڵ ئەم کێشانێت دوێمان دەرکەوتووە بەڵێ ئەمانە شادەماری خێزانی ئاسوودە و خێزانی خۆشبەختن لە داهاتوو تەنانەت دوودڵ و دڕاڕا مەبە یەکێکی تر لەو خاڵانەی تۆ لە کاتی هەڵبژاردنی هاوسەرگیریە نابێت دوودڵ بی نابێت دڵڕاوکێ بێت نابێت تۆ بەڕاستی هەر کەسێکە قسێکی بۆ کردی یەکسەری تۆ کاریگەری لەسەر دروستکە من دڵنیام تۆ سەد جار ئاڕوەر دەگری سەد جارش ئار دەدیت و لە ئەنجامە بەبێوە و کۆڵە بەبێ خانەوادە دەمێنیتەوە بە شوو نەکردووی دەمێنیتەوە بە ژن نەهێنان دەمێنیتەوە چکە تۆ بەڕاستی دوودڵی ڕاڕای من ڕاستە وتم بڕۆ پرسیاری دایکی بکە پرسیاری باوکی بکە پرسیاری خوشک و برایی بکە پرسیاری خۆی بکە پرسیاری ئەخلاق و وەکۆڵە سیفەتی خانەوادەکەیان بکە بەڵام من نەشم وتووە تۆ سیفەتێکی بچوو گەورەکەرەوە من دەڵم بپرسە کۆمەڵێ مەلومات وەرگرە کۆمەڵێ زانیاری وەرگرە چکەگە تۆ دوودڵ و دڵە ڕاوچێ بی و مێشێ بکەی بەگامێش من دەڵم ئەمەش خراپە بۆیە دەڵێم پرسیار بکە بۆیە دەڵێم وە کۆڵێت ئیستیجابەت هەبێ و هەواڵ بپرسە نەوەک لە داهاتووە شتێکی بەسیت بزانیت پێشتر هەواڵت نەپرسیوە دوای ئەوەی کە خێزانەکە تێنا ئینجا گەورەی کەی تۆ ببێ بەهۆی تەلاقدان ئەمەشمان بیستووە و بینیوە کچو کوڕەکە معلوماتیان لێکتری نەپرسیوە دوایەوەی کە کچەکە لەگەڵ کوڕەکە ماڵ و خانەوادیان دروست کردووە هەندێ شت لێکتری دەرکەوتووە هەندێک معلومات و زانیاری لە کچەکە لە کوڕەکەی بلێکتری دەرکەوتووە سەیری کردووە ئەم زانیاریە بەسیتە کە ڕەنگە زۆر گەورەش نەبێ بەڵام چونکە تازە زانیانە لە خۆیان گەورە کردوتەوە وەل ئەنجامە گەشتووەتە تەلاق بۆیە ئەمەش هەنگاوێکی زۆر گرنگ و مهم بوو کە تکاتان لێ دەکەم لە هەڵبژاردنی هاوسەرگیریە جێبەجێکەن ئەگەر ئەم هەنگاومان نا ئەوە هێواش هێواش دوای ئەوەی کە زانیمان بۆ ژن دێنین و ئەم هەنگاوانشمان نا بۆ ئەوەی هاوسەرگیریەکی باش و چاک و مەزبوط بکەین و چۆن بتوانین شەریکە بەشمان هاوژینی خۆمان بدۆزینەوە ئومێد دەکەم هەنگاو بە هەنگاو بۆ خێزانی ئاسوودە بچین تا بەرنامەی داهاتوو بەخواتان دەستپێرم بە ئومێدی خێزانێکی ئاسوودە خواتان لەگەڵ خزاني أسودة ودي أكتب كل مواقف